دکتۆر سلاولی بێت تۆم کاتت باش جەژنەشت پیرۆز بێت لە گوتارەکەی کازمیدا سپاس دەکەم دیارترین خاڵ دیاریکردنی وادەی هەڵبژاردنی پێشوەختە بوو لە شەشی حوزەیرانی 2021 واتە دەمانگی دیکە پێدوایە لە دەمانگدا هەڵبژاردن لە عێراق ئەنجام بدرێت لە کاتێکدا ئاڵۆزی پشێوێکی زۆر لە عێراقدا هەیە تا زۆر سپاس بۆ بەڕێزت سڵاو ڕێزم بە جناتو بۆ بیسەرانی بەڕێزگری ڤادیۆکەتان ژنی پیرۆزەش لە هەموو لایەک لە هەموو هاوڵاتیانی کوردستان و موسڵمانان بتایبەت بۆ جەژنی قوربانی پیرۆز هیوادارم هەموو جەژنەکان خۆشی و سەربەزدی و سەرکەوتن بن بۆ میلەتەکەمان بە نیسبەت ئەو وادەیە کە بەڕێز کازمی دیاری کردووە لە ڕاستیە لاوی هەموو کەس ڕوون یەکێک لە ئامانجەکانی تێگەنانی ئەم حکوومەتە و ئەرکەکەی ئەوە بوو کە انتخاباتێکی پێشوەختە ئەنجام بدا بەڵام انتخاباتی پێشوەختە لە دیدگای منەوە دوو کێشەی هەیە کێشەیەکیان ئەوەیە ئایا انتخاباتی پێشوەختە چارەسەرە یانی ئامادەکاریەکان کراون بۆ ئەوەی کە انتخاباتێکی پێشوەخت ببێ بە مەڵهەمی دەرمە یا بڵێن مەرهەمی بیماریەکانی عێراق خاڵێکی تر ئەمەیان لەوانەیە وژە نەزەری سیاسی جیاوازتیایە هەبێت دیدگایەکی سیاسیە دیدگایەکی ترمان هەیە یاساییە انتخاباتی پێشوەختەش بۆن هەنجام ئەدرێ و ئایا بە بڕیاری کازمی ئەنجام ئەدرێ یا بە بڕیاری پەرلەمان ئەنجام ئەدرێ بە پێی دەستور دەبێ پەرلەمان تا لە کارابێ انتخابات ناکرێ بێ پەرلەمان خۆی بڕیار بدا یانی مافی کازمی نیە بڕیار بدا بێ پەرلەمانی عێراق خۆی بڕیار بدا ئەو بڕیارەش بەوا بێ کە خۆی هەڵوەشێنێتەوە و وادەیەکی تر دیاری کا بۆ هین پەرلەمانی عێراق تەنها خۆی ئەتوانێت خۆی هەڵوەشێنێتەوە انتخاباتی بڕیاری انتخاباتی پێشوەخت یانی هەڵوەشانەی ئەم پەرلەمانە ئەمەش بڕیاری کازمی نیەوە کازمی ناتوانێت ئەم بڕیارە بدا بە پێی دەستوری عێراق ئەبێ 50+1 هەموو ئەندامانی پەرلەمان نەک ئامادە بوانی کۆبوونەوەکە 50+1 ئەندامانی پەرلەمان ڕازی بن لەسەرەوەی کە پەرلەمان هەڵوەشێتەوە و دوای هەڵوەشانەوەی ئەتوانرێ باس لە هەڵبژاردنێکی پێشوەختە بکرێ یا لە ئێستاوە باس لەوە بکرێ لە چ وەختێکا پەرلەمان خۆی هەڵبژێرێ خۆی عفوەن بڕیاری ئەوە باکە خۆی هەڵ ئەوەشێنێتەوە لە فڵان بەروارە هەڵبژاردن ئەکرێ ئەوەشە بڕیاری پەرلەمانە ئەمەش لەسەر داوای یەک لەسەر سێی ئەندامانی پەرلەمان ئەکرێ یا داوایە کە لە سەرۆکی وەزیرانەوە پێشکەش کرێ بە ڕەزامەندی سەرۆکی کۆمار بەڵام لە هەموو حاڵەکە هەڵوەشانەوەی پەرلەمانی عێراق بە بڕیاری خودی پەرلەمان خۆی بێ لێرەشا کێشەیەکمان هەیە کە پەیوەندی یعنی کۆمەڵی کێشەمان هەیە بۆ ئەنجامدانی انتخابات یەکەم هەندێک ڕای هەیە لە ناو کۆمیسیۆنەوە کە بەلانی کەم ساڵ و تا ساڵ و نیو بەلانی کەم پێویستە لە ڕووی لۆجستی و ئامادەکردنی کاری لۆجستی و کاتەوە پێویستە بۆی کە انتخابات بکرێت لە عێراق ساڵێک بۆ ساڵ و نیوێک بەلانی کەم وەختی هەبێت حاڵێکی تر ئەمە پەیوەندی بۆ هەیە کە ئەم یاسایە ئەبێ یاسای هەڵبژاردن حازر کرێ کە یاسای هەڵبژاردن تا ئێستا گەورەترین گرفتەکانی ماوە کە گرفتەی ئەو بازنانەیە کە بڕیاری داوە پشووشی کاتەوە لە خواروی پارێزگا و تا ئێستا هیچ دیدێکی ڕوون نیە بۆ ئەوەی کە چۆن ئەو بازنانە دابەشەکرێن و ئایا ڕێکەوتنێکە کرێ لەسەر ئەوە یانە ئەم دوای ئامادەکردنی یاساکە ئێمە پێویستمان بە حەلی کێشەیەکی تری یاسایی ئاویش پەیوەندی بە مەحکەمەی ئیتحادیەوە هەیە ئەبێ مەحکەمەی ئیتحادی ئەنجامەکانی هەڵبژاردن پەسەند بکات مەحکەمەی ئیتحادی ئێستا کێشەی نیسابی کۆبوونەوەی هەیە شوێکێک لە ئەندامەکانی دەرچووە و جێگرەوەی نییە و یاساکە ڕێگەی ڕێگەنادان خۆیان یەکێک هەڵبژێرن تا ئێستاش ئەمە لە ڕووی یاساییەوە حەل نەکراوە ئێستا حالیە مەحکەمەی ئیتحادی تەعتیلە ناتوانێت کۆبوونەوە بکە و ناتوانێت بڕیار بدا بەپێی ئەوەی کە قانونەکەی هەموار نکراوە تا ئەویش کارا نەکرێتەوە کێ پەسەندیەکە دەرەنجامەکانی هەڵبژاردن بە دەستورا سپێراوە مەحکەمەی ئیتحادی ئەمە ئەوەش کێشەیەکی تری قانونیە بۆ انتخابات و عەقەبەیەکی عەملی من زۆر ڕاشکاو ئەڵێم نە کازمی انتخاباتی پێشوەختی ئەوێ و نەحەلبوشیش لەبەرەوەی زۆر بە شێوازێکی سادە هەردووکیان دەسڵاتەکانیان لەگەڵ انتخاباتی پێشوەختە کۆتایی دێ و ئەگەری هەڵبژاردنەوەشیان بۆ ئەو مەنسەبانەی کە تێیدان بۆ لە دەسڵاتەکانیان بە قەناعەتم وایە زۆر بە زەحمەت ئەتوانن ئەو پێگەیە ڕەنگە وەرگرتنەوە جارێکی تر باش ئەی مەبەست لەو هەوڵیان چییە ئەگەر نەیانەوێت ناخۆی لە ژێر شارن یعنی بە دڵی خۆیان نییە ئیسە نامەوێت بڵێم کازمی ڕێگریەکا لە هەڵبژاردن ئەنجامدان بۆ ناتوانێت ڕێگری بکا و ئەمەش بە دڵی خۆی نییە و ئەو بەرنامەی ئەوی هێناوەتە سەر دەسەڵات بە تەبیعەتی حاڵ بۆ یەکێ وتم لە باشترین یا لە کسەرەکی تری عفوەن ئەولەویاتی یان حکوومەتی ئەو هەڵبژاردنێکی پێشوەختە ئەنجام بدرێ لە عێراق چۆن
داواکاریی شقامە. باشە دکتۆر، یعنی شتێکی دیکە ڕوون نییە. ئێستا دوای گوتارەکەی کازمی محەممەد حەلبوسی سەرۆکی پەرلەمان داوا دەکا کە بە زووترین کات کۆبوونەوەی کێرسی سەرۆکایەتەکە ئەنجام بدرێەوە وادەیەک زووتر لە وادەی کە کازمی داینەوە هەڵبژارنی پێشوەختە ئەنجام بدرێمە بەسەوە چییە؟ من قەناعەتم وایە مزایدا مزایدە لەسەر یەکتری یەکەن. کازمی ئێوێ بڵێ من ملتەزم بۆ بەرنامەی کە منی هێناوە بۆ نەوعەکە لە ڕازیکردنی و شەقامێکی ئێستا ئەکوڵێ لە گەرمای هاوینا ئەکوڵە بە بەکارە بە و بەبێنان بەبێ ئەمن و ئاسایشی پێویست بەبێ دەسڵاتێکی ڕوونی دەوڵەت بەبێ خزمەتگوزارێکی باش لەناو خەستەخانەکانە بۆ بەدەمەوچوونی خەڵک لە هەموو ئەمانە ئەکوڵێ. لانی کەمی ئەو ئاوێک بیکا بەسەر ماگراوەیە کە باز لە انتخاباتی پێشوەخت کە ئومێدێک بدا بەو شەقامە بە تایبەتیش کە ئەم کەسێکە لە دەرەوەی ئەم هێزە سیاسیانی ئێستاوە هاتووە. خاڵێکی تر دوایە ئەو تۆپەکەی فڕەداوەتە من بوو یا یاریگای حەلبوسی و پەرلەمان ئەبێ حەلبوسیش خۆ بێ بەس لەوە کە دانیکەمەوەی ئەو قبول کە ئەمزادێکشی لەسەر کا بڵێ پێشوەختی بکرێ لە ئەوە. بەڵام قەناعەتی من نەک قەناعەتی من قەناعەتی ئەو فەنیانەی کە پرۆسەی هەڵبژاردنیان بەڕێوە بردووە لە عێراق و لێ شارەزان بۆ ئاسانی انتخاباتی بەلامی کەم پێش ساڵە ساڵ و نیوەک ناتوانێت ئەنجام بدرێت. بەتایبەتیش کە ئێستا قانون گۆڕاوە، یعنی ئەم ئەو قانونەی کە ئێستا باسەکرێ بۆ هەڵبژاردن زۆر شت لە تەرتیباتی پێشووی هەڵبژاردن ئەگۆڕێ. ئەم هەڵبژاردنە پێویستی بە ئامادەکاریی تایبەت هەیە، چونکە ئەم هەڵبژاردنە فەنگاخر دەرفەتی عێراق بێت پێش کەوتنە شەڕی ناوخۆ. لەبەرەوەی کە هەموو جارێک تەزویری انتخابات پێش لە تەزویری گەندەڵی فەسادی بەڕێوە بردنی دەسەڵات سوی ئیدارە و حکومڕانی گەندەڵێکی بەرلااو لە هەموو شوێنێک بێومێدێکی وای دروست کردەوە بۆ خەڵکی عراقی لە تۆپشتای ناچێت بۆ دەنگدان. ئەم لە فابیسەشی کەچوە بۆ دەنگدان ئتهاماتێکی زۆر ڕوون و وازحەیە کە دەنگکان تەجویر کراوە. ئەمەش وای کرد شەقام پتەخێتەوە و پشتێکتر شەقام و هەزاران شەهید بدا بۆەوەی کەم ئەعملی سیاسی ڕاستکەەوە دەیان هزار بریننار بدا و کارەساتی گەوری لێ بقونێ. ئەمەی کە کازمی هێنا دەسەڵات وە حکوومەتی عادل عەبدولمەدی ڕۆخان ئایا ئەکرێت هەڵبژاردنێکی تر بەنجام بدرێ و گومان و شوبهات و کێشە و قەیرانی لەسەر بێ ئەتوانێت چارەسەر بێ بۆ عێراق؟ بێگومان نەخێت. چۆن قەناعەتی ئەو خەڵکە بژێڕینەوە لە فاهشتایە جارێکی تر بێ بەشداری هەڵبژاردن بکە بۆ مەسیری خۆی لەم ڕێگەیەوە دیاری بکە بۆ ئەو بێومەدێکی هەیەتی لانی کەم کەم ببێتەوە. ئەمە پێویستی بە قانون و کشوهەوایەکی سیاسی تەندروستە. هەڵبژاردن بۆ هەڵبژاردن ئەمەی کا گۆڕە چییە؟ مەسەڵەن ئینسان پەرلەمانێکی هەیە ڕەنگە 50 کەسی زیاتر 100 کەسی زیاتر دێنێ و سەفیش بڕوا سوسێکی بڕۆ دو سوسی بمێنێ. ئەگەر نەشمێنێ ناوەڕۆکەکەی هەرە مێنێ لەوانەیە من نەمێنمێکێکی وەکو من بێتەش ئەو شوێنە بەزەرۆکو منە بەڵکو ڕەنگە ئەزمونەکەی منیشی نیە. بەڵام هەر هەمان فکر و ئایدۆلۆژیا و بەرنامە و کار و توانای سیاسی منی هەیە، یعنی قزیەکە بەمە چارەسەرە بێ و قەناعەتم وانییە بەوە چارەسەر ببێت. بێگومان هەڵبژاردن چارەسەرە. من باس لەوە کەم ئەبێ هەڵبژاردن کەشت و هەوایەکی بۆ حازر کرێت، قانونێکی بۆ حازر کرێت. ئێمە لە لقامان ئەو جارێ لەگەڵ کازمی باسیەوەمان کرد کە تۆ بی بە سەرۆکۆچیەکان گەورەترین مهمەی تۆ ئەنجامدانی هەڵبژاردنێکی نەزیهە لە عێراقا. پێش لەوەش یعنی ڕێکارێکی وا ڕاگێ کۆمیسیۆنێکی وات هەبێ، یاسایەکی وات هەبێ کە متمانە بیتەوە بۆ عێراقیانە جارێکی تر نەچن بۆ سەر شەقام. بەڵامی ئەو چی بوو دکتۆر بۆ ئەمە؟ بەڵێنی دا کە من ئەوەی پێویست بە ئەیکەم، بەڵام من گومانم هەیەەوەی ئەو بتوانێت ئەو بەڵانانە جێبەجێ بکە. ئەم دەوڵەتە عەمیقەی کێسا عێراق با بڕێەوە کە هەموو بۆتە مافیا لە بواری دارایی، لە بواری ئەمنی، لە بواری سیاسی، لە میلیشیا، لە حتا داڕزی سنی دادوەری زۆر شت لە عێراقا تێکچووە دەستێوەردانی دەرەکی سەرباری هەر هەمووی. ئەمانە ڕێگە نادەن بەوەی کە ئەو کارەی کە پێویستە لە عێراقا بکرێەوە ئەمە ئەگەر بیشتوانم بڵێم یعنی دەستیشیان دەربێنی کاتی. باشە، پشتگیری کردنی نەتەوە یەکگرتوەکان لە بڕیارەکەی کازمی چۆن دەبینی؟ نەتەوە یەکگرتوەکان ڕوویایەکی ڕوونی نییە. خۆ نەتەوە یەکگرتوەکان ئەم باسی هەڵبژاردنی بازنەی چووکەی هێنایە کایەوە لە عێراقا لە ژێر تەثیری هەندێک بیر و بۆچوونە کە بەداخەوە شتێکی گەورەترین عەقەبەکانی قانونەکە ئەوەیە. کاتی خۆی ئێمە لە مناقشەی یاساکان نیتێکم لەوانەیە کە بس يوم كل بحضور نتوجه كان كأمية وأيكن عراق بنو بس دني قبليته بنما الله وفخذ وعشيرة أو عناش من كتب بعض نيتي حال جام زور شوف كيته ولا عاسي مثلا قضايا كان دائما يا عشيرة فخذ بطن مشتك لو عناش زالو خلق لسرو أساس ديك قبل ما انتهى هلا بجيره
لەسەر ئەساسی مەشروعێکی نەتەوەی دیموکراسی و مافی مرۆڤ و قەزای گەورەی قیمی و بەهاکان لەسەر مشتانە خەڵکەڵ نابژێرێت. دوایەوە ئەمە بۆ خۆی لە ناوبردنی ئەو دەنگا جیاوازانەیە کە لەنا ئەم پەرلەمانە هەیە و کۆکردنەوەیەکی لەسەر دەست لە دەستی کۆمەڵێک حیزبا کە توانای کڕینی وجدانی خەڵک و توانای کنترۆڵکردنی بازنەکانیان هەیە. باشە دکتۆر، یعنی هەر لەسەر ئەمە یاسای هەڵبژاردنەکان یاخودا بڵێم هەموو لایەنەکان لە عێراق لەگەڵم یاسای ئێستای هەڵبژاردنی کە پارێزگاکان فرەباز نەبوون لەسەر ئاستی قەزە نیوەی دەنگەکان کورسیەکان بۆ بەربژێرە سەربەخۆکان بچێت، پێدوایە هەوڵی هەموارکردنەوە یاساکە بدرێ؟ هەوڵی هەموارەکەی هەیە، ئەوەی کە هەیە زۆرینەیەك لەناو پەرلەمانە، یعنی ژمارەیەکی زۆر کە سەدرەکان پێشڕەویەکەن، بەڵێ بە زۆری زۆردانی ئەم قانونیان دەمە دەرهێناوە. ئێستاش بە زۆر ئەیانەوێ بازنەکانی ژیاکەنەوە لە کاڵای باڵای خۆیان بیدورن. ئەمە کێشەکەیە. ئەوان ئەیانەوێ بە وازخی سەدرەکان ئەیانەوێ لە کاڵای باڵای خۆیان ئەم قانونە بدورن و ئەیانەوێ بۆ جاری داهاتوو دەست بگرن بەسەر سەرۆکایەتی وەزیرانە و ئەوەی لە مشکی خۆیان ئاجێ بەجێ بکەن. ئەمەش عێراق بەرەو هەڵدێر و ڕەنگە شەڕی ناوخۆ بەرێ، چونکە سەدرەکان تەمسیلی نخبەی عێراق ناکەن. باسی هێزێکی بە هێزن لە شەقام بس تمثيلي من خبنا كان لنا ودولي أن يقشى قوته وقدرته يعني ضعيفة تنها بشت يعني بجماور وبشقام وبتواني دروس كذني غوغاء استعاني وذلك أننا ومؤسسات الدولة وأم قانونيش يعني براسي تبلم من بصراحة ما بحسن كعبيته ولا برلمان ولا ميديا عربية وتوما من يلا كردستان مظلم وتوما يو بزوري زور داريم قانوني لدت لبرلمان أفرينن ودري إينن وأما يعني تعبير لمصلحة عراقية هناك وأما آخر جارة من دوام كل آخر كوبونا ولا صف قانوني البجازين كرا على بغداد كأما آخر درفة تبو عراق يا هو عراق برو شرينا وخوبا يا عراق برو رزقار بون لم قيران أنا وكم كدنا ويقندلي وبرو كم مستقان جيري واستقرارا بن أما خيوان دي بروسيا البجازين وهي وأم قانوني كي هو مناقشة ودوام كوي قانونا كمناقشة بكريته استبن منا سيري كاشتي شتي متر سيداري كيا يعني بن منا الا لاكو بس يا وكاب مثلا هو بزاد سكري انا وحتى اويت سودا كان الين بو اوي سطح هزار دان حاولاتي يا كرسي هذه واو كرسي يجيك بعد نبي سطح هزار حاولاتي شنو كيلو سطح هزار ابن دنگر تقريبا 50000 يعني اي لو يعني تزوري ابن دنگر 50000 رنقه لو 50000 شن يعني شن بو قلب جاردن لفاتا پنجاش که وارد توقعاتی گوری بتابتی لنا چکانی خوارو بنا و راست عراق لفاتا پنجاش برون اول 20000 هچه بودن دن بوتم جماردنی 20000 که ویستی به ساعت یک هزه جنوره یک ایوه تیم ناگه اینن بو اعما باسی عد و فرد الکترونیکن اگر اراده اکی پیشو خدمی بو تجویر 20000 دن لبازنه که اتوان ری بچاودیری محکمه او شوینام کومیسیونی او شوینا بچاودیری همو لانه سیاسی کان او انی که اگر بجدار له حل بجادن خو ان بیکوس لماوی یک ساعت ایج میرنو رایگینن سیکسیک دشو سندگی ناو بس ا ام ایو ام پروسیب اولی کانو لولا شو اکنو با الکترونی دیوار واضح ایرادی که بو تزویر باشا دکتور، یعنی کاظمی دتوانه چی بکا چون دتوانه رگریلی هولی کی بم شوی بکا کو خدا مجد بده، یعنی ما دانوی تهمو د سلطکان سر گزیرم خنو جرد سی خوین بدونیای او امریکا امام امتحانه گورکی کاظمی تو نه توانه انتخابات کی برکوپیک ل عراق بره او چی تر پیژ وخت بیات پیژ وخت نبی کشنیه بس کی انتخابات باش بو عراق پیوستا و تنها دروازه شه خوتر بشر و انقلاب ناكري هربي بوقتي بلام ايا ام امتحانات كاظمي سياسر كوتو بين بقناعتي من الروج كم داناني كاظمي وتوما كاظمي حكومتي كل بي حكومتي باشترا وانا تاكسازي حقيقي نيه العراق بلام ايا د صلاتي كاني اف تي دراو في قانون بم ارسي بكاري هنا ام امتحان حقيقي يا ابي بكسيك لتاريخ العراق جي تنجي كي بي يا ابي بكسيك بفاشلو دو راوي لبروسي سياسي الرات درهم باش اما امتحاني كي قوري بو او بو همو كذا سياسي كانيش باش وابتا قناعاتي من دروازي رنجة درفتي اخير بو عراق كبتواني في خوي بوتيو نرى برو شري ناوخو هل دير باش دكتور، اگر نخشي سياسي عراق دا باش كوين بسر شيعو سنو كردا كاميان لغل هل بجاردني بيجوختو كاميانا كنايري بكريت همو هزا سياسي كان دودون لانتخابات الراسي في البلان شعاية كتلانية أصلاً كيشي قوري عراق يسأل نام شعكانة
شعکان خوان مثلا رینا کوتن لسروی کتلی اکبر کیه رینا کوتن لسروی شروع وزیدان کیه بی نه هشتیان کتلی اکبر دیاری کری و نه هشتیشیان او کتلی اکبر سروع وزیدان دیاری کن نتوانیشیان او دو کتلی که اصلاح و بناء بون خوان ریکو لبین خوانا لسر مرشحک که پسندی کن ده نتیجه لمرجعیت و دعمی عادل عبدالمهدی کتاو هن رابو اوی که ببیتا کسی که توافقی و هندگ لانینی دولتیش اشتیوانیان کر لیران او بوان که تاد توان را سرگ وزیران این با دردشو که دوائی سال سال کتگ لخم که توتو بردم او امتحانه و در نسید که ها شیعه خیرانی گوری عراق استاشی اخوانن که رویان لدجی جاد بدست که وردانیان لناوشو نشا او انده تر پروسی سیاسیان دار زندو اما که پیانو تر سپداران یعنو سنه مالکی و سپیان لین سنه شیعه و یعنی شیعه ده سخصوت نو مالی سنه و قیاده گورکانیان که انتوانی رولیان هبی و رمز بون لبروید نو مالی سنه خوی پر توازه بو سوت نبردز اوان اوانش بی رحمانه سعیدی طرفی که انکر دو جی طرفی گوستان طرفی که ایدانی محکمه لسر بو عفو یعنی که دو قضی کانیان بو غلقه کرد طرفی تیر که شخصی که بهیز و پاک بو ملتی هم با دروش تکرد و ملتی تیرور و ارهادش سلام قناقی اصاب پیگه سنه لعراق چونه؟ من بس او بو نو مالی سنهش که اوه دار زیو فعلا نیستم من او مالی که زر خرابیان هی هر حکارکی هیز سیاسی دسلا دارکانی شعبون و بلان اموی لگل کردی شاویشتیان دیکن زر سرکوتو نگون لبروی کرد هر یعنی که جاوازی هی و قضی که نتوی هی و یعنی کومالا هیلی گشتی هی هیز کردستان اکن پیکو بسیتو لبغانه انتوانی امف کن بلان ولبروی جسیز دسلا دارکانی کردیش همیشه لگل اوانا تبابو و لناو همان مشروعی بون که حزیان لی بون مشروعی دسلات و سلطو جیه گیر کردی خویان بلان لگل سنه سن که رمزی حزبی بقود نبو لنا سنه و سردمی بعث تغییزی سیاسی نهیش در بو سنه تنها بعض ما بو بعضش کتایی تیهاد بو روشی که روش برو میش بو لبرو سنه توانیان دسخنه ناو مالی سنه و ویرانی کن بو شوی لیب کن که استاد سنه قائدی که رمزی که گوره و شخصیاتی وطنی گوره بدسته و نماو همو یا در بدر کراو یا کش راو یا خود لدر و ارجی یا خود ملفی بود روز کراو یا خود تسلیم به اراده او هزه سیاسیانه بوچو تناو گمه که که مصلحتی سننیه مصلحتی کامل بازرگانه گوره تدین کشی سیاست و بازرگان ده سیاست که استا اوانه که لناو سنه سیاسته کن لسطا شص و حفته این بازرگانن خوان برجواندی مادین خوان کمپانیان دو روحیته و حسن با سیاست کردن اوانه ترکیزیان لسر فساد و گندلی و حپلوش کردنی وزارتکان و امانه اوانه ترسی اوانه قضیه که قومی و وطنی یا مذهبی یا هیچ تکیانیه یعنی با ملتکی خواهن اوانه ملتکی خواهن استا بسدان گوندیان کاول کراون و ایران کراون تحجیر کراون خوکیان به ملیون ها لخیمه اجیان رگان پیادم گرن اصر خاکو آواقی خوشه هر مهمی حتی در رجلم و پیجل دورو بری بغدا و منطقه تارمی و اوانه و ویستیان هر پاکتایی سو نکان کن لیوز داریان کن جرف سخه خواه قضیه که یعنی پریتی لکارسات و بارستانی با کومل و یعنی نه اون سو نکان بسنو اویو ببشاوی دنیا و این کرنو دا جی یعنی کدو منطقه کن بعضک لملیشیا کنو نه اون گره نو یعنی سو نه قضیه دوریه بلام خاونیه باش یه خاونیه کشی هو کاری زوره صدمی بیکن بعض بکنه یشت يعني حزب التنظيمات السياسية بقود ناو سنابه دواتريش براسي دستي وردان شيعة كان لناو ماليا ناو دواتريش دركوتين طبقية لقندل لناو سناك برجون دي بازرقاني ايوه زيادة لقضية حقيقي وطني باش دكتور اگر هل بجاردني پیش وقت انجام دي العراق پیدوه مصطفى كازمي لیسي خوي هبه و خوي بربجر بك مصطفى كازمي دونيعي ايوه لج يعني سياسي بمينته و حسابوي بكري او اكا و خوی اصلا ام طبقه ایل اگو خوی هنویتی استاب و ده صلاعت لهندگ میدیا کار هندگ خلچی بلان هندگ رموزی اکادیمی هندگ اما نا بدو واضحا که پیک و اینوی لدیمنی سیاسی هشتیگ درست کن و او شقامش که امان بتبا لگل او شقامه هاتون لانی کم اگر نونه دی تای او شقامش نبن نونه دی بشکن لو شقامه او شقامش تا استماع و استلت بوی علم خاباتی تیج وخد ناتوانه چار سر بی و لناخود قناعت مویا کازمیش نایوی او هيك آمد كاري خواني أن نكردو أم طبقة نوية سياسية كي تادينو يعني طائفين ابنو مذهبين ابنو باتي عراقي اجتماعي وديمقراطي أو ما في مروف ومشتانت كان أما نيش تخواني أن آمد نكردو آمدنين مشتنا كيبر كيك والمنانيك لقل صدرو لقل بدرو لقل حزب دعوة لقل أم حيزة سياسية قوراني عراق
جماعتی حکیم و فلان که همو هیزیکن پشتیوانیان هیا بررنگ مبالغه نکم صدان میلیون دلار لبردستیانه بلانی کم همو یکی لو هیز سیاسیانه جماعت کانی حشت که عراقیان یعنی بخوین قود داوه لروی مادی لروی عسکری و هم هیزانه اصلا نتوان ری برنگاریان بکری کمالک مناطق هیا کنترولی اوانه نتوانی رو شونانه کاندید بینی به اصلا سری خیلی نتوانی پشتیوانی مادی بود دادیم که نتوانی حتی لروی امنو اصلایش رو بیپاری زور جار بوی منالم انتخاباتی پیش وقت عراق بوی آمده نیه و اما حالایه که عراق ای کاب ارکاتیک ابید دست بکری بو اجراعاتانه فی کل الاحوال عراق پرلمان عراق سال سال و نیوی چنه که تری ماو هرونه و تواو بیه بله کم تل دو سالی ماو که تواو بو یعنی انتخاب او کات انتخابات هر بیه بحتمی چون که یکی لطایبت مندیکانی پرلمان عراق اویه که و کتون کز نتوانه حالی وشینه توا خوشی نتوانه خوی دریش کاتا یعنی لگل وادی تابونی که خویا کتایی پیده لرو دستوریو نمینه دبرو کسانی که الان ام کسانی من اوانی پرلمان دریش کریه توا یا خود مثلا نزوان سیاسی یاری پیب کریه من او لو آگادارم و لو بینا لسر روشت ساکم که پرلمان وک نتوانه حال وشین ره توا لدروی خوی خوشی نتوانه خوی دریش کاتا دبرو یعنی ساله کس ششمان لعمری ملتیکا بو یاری نکری به چارو نسکی و بشه عناتی انتخاباتی پیش وقت خلق فری و ندری چون تل سوایا یعنی ام خلقانی سه دوای انتخاباتی پیش وقت کن حاضرن به تایبتی صبری کن حاضرن هیزا سیاسی کنی تلی شد حاضرن اوی که حاضرن یا او هیزا نیوی یعنی که ابیل شقامی عراق دروس ببن بو تجاوزی طائفیت بلانی کمی اگر تجاوزی گندلش دم کون آغاز احمد بی لانی کم او لغه طائفی و میشیاگری و اوش تل عراق کمیک کوتایی پی بیا ضعیف بیا نالم کوتایی پی بتن زحمت بالام ضعیف بیا اما ام هیچ سیاسی نه آمادنیم بو امکوران که باشه ای کرد دکتر کرد آماده بود بچردنی پیش وقتا کردی چی وقتی آماده اینی نخیر کرد بالام وای که چون که کرد کرد لناو تأثیر لناو پروسه سیاسی که اصلا رو اجرونی بو خوشی نیه بو معلومات لسر انتخاب لسر شو کنن رو بازن کامل بچردن کرد کان حمودش بودی تلا نظرم پاتیو شدی چند براسیم بو وی بنا آن وقت نکم بلام اویز یما بینی من دژبم بلام چی من چی ام فکر او چی من فکر یعنی برو کورد له پراویز سیاست عراق ها و چون که رؤیا کی رونی شینیه دراسه کی پیش وخت نی بو ام قضیانه و با صراحت جوی دی لیه کنو مصلحت حزبیه نه مصلحت نتوی له برو ام من لم بابتانا وزنه بنین توان قضیه کان یگلا کنو و رؤیا کی شنیه له لاند د کوردستان کان بو یک بتوان عراق برو شو برن باشه دکتور لګل نبونی او رؤیا کی او رؤیا رونی که تو باسی دکې له لاند کوردو پښبینی دکې کورتیج ګوران کارګ له بجردنی د اتو له خوې د اپکادین بابلین هاو پیمانی کینو دروسکا یا د بشپونه کبه تصور ناکم و ام یا سای هاو بجردنی استاب او اروا تقریبا هاو پیمانتی نه یله یعنی حتى حزب يشنيله يعني حزب بو معنى تقليدي ك يعني بتوان التحكم لزوف شابكا أو لاوازكا يعني لاوازكا دني حالتي حزبي لعراقة هيك كلا أمان دستريكي كاني أم انتخاباتها أربوية بعض مكان كبتوكران أو بوصر أسي مثلا قضايك أو كاتا حتى حزب قورة كانش رنجا بتوان خلقي خوان درشين بس أو خلقي ناتوان درشين خوان يعني أبي مثلاً أجر عشيرة تكال لو منطقة ركوت اللي تكسك يصير أو كسدرت يا حزب بيوني أو كاتا بنجي أو مجتمع محلية دورة بيني لا ذاكر إنه أو بابتا أو كاتا سلطة حزب إيش لسر هنا كان بعام كم به أما رنجة لرويكو يعني إيجابية بمحالة حزبية كالعراق هيك حالة سينات دروس بلام لأطلع نماني حزب يعني نماني ديمقراطية مثلا ديمقراطيات بريطانية لغورينيو إذا صلاة نيوان حزب سياسي ثانا فلان بداخل ويسا حزب سياسي بوتا مافيا بوتا كومبانيا بوتا كومالك برجواندي شخصي لسر قضية قورة كان زور إشناكا فلان لأصلا لاواز كذين حزب لاواز كذين ديمقراطيات باشا مادم دكتور تا چند پیش بيني دروس بوني لستي بناو نشتماني دكي تيامو پيكاتا كان تيدا باش داربن اوا خونيا كان ديك كاس إستا باسی اکن باور نکن بیته دیشتی و اتای بتیش تو که انتخابات چو اصد بازمی چو هاو پیمانه که چون دروسته که مثلا سچه اصد اصلا حزبش هر نمینه یعنی حزبش رولی لبابته که نمینه مجتمع محلی کن ریخت نکانی حزبکان لناو قضا کنه
اتوان رول ببینن بل تأثیری که ایکن لسر شکان نوی دنگکان بس حزب جانتوان اپلانی که هده بو ام خریطه گوری هل بجادن تنها لرئی اوانا بیه که چیه لیسی منطقه که دعنی چیه که یعنی خوی نابه کسی که فرض که زورجار هده بید دعنی او کسانت که کل نوچکانا کاندید کرین ای باش اگر انتخابات اصلا تکتلو هاو پیمانیتی تیانا به هر خیز بیشت تیانا به ترشیح با پیم قانون به بفردی باش اگر ترشیح فردی به یعنی حزب نامین در هاو پیمانیتی اجتماعی چون درو سکره من لو تیناگم باوش تر تماخوزه کم خوشم لی تیناگم چون یعنی هاو پیمانیتی اجتماعی دروس کن لکاته که اصلا حزبیش در انتخابات تأثیری نامینه قرار وانی هاو پیمانیتی بلی که بلا هاو پیمانیتی کومال حزب دیکتی کوا اگر حزب حضوری نما ترشیح بو بفردی او پیمانیتی چون درسته به تو زهر راو سیتاب زنی چیه داره چیه او چیه که داره چیه لچه جور اتجاهی که فکری سیاسیه دوائی او برده او که امانه لشوار چیه و ایکی مجتمعنی کوب که تو یا اویه ابی کومال خلق هستن خریطی یک بو انتخابات دانین به همو شونیک ریک اون لسری مرشح کان اماش اگر ایک او عارید از دور ایش بن مونه تابابل این لی کردستان حزب پارتی لگل حزبی کتیر یکی لگل حزبی کتیر یا حزب کانی تروی یکی و پارتی همویان پیکاو دانیشن ریکاو لذر خریطی جلو بلارده بلین لفلان شون فلان کز مرشحی همو مانا لفلان شار فلان کز مرشحی همو مانا ایتی کت ترشیح لدجی او نکا و ریگان ازیترش بمشی و ایتوانن کرسی کانی خوانین تو گرکن اگر ایتر رنگر بعض لمعادلات سیاسی بگوره باش بلام ایتوانن امفکن وان امر يا دروسكن ايا ترشيح بو بفردي عندما مكان الالتزام بو ترشيحاته واكن جماعه ورك جولو ترشيحاته اجري امانه مو يشتا رؤيا كرونين بو الام قانونا قانون كرونيه وبو نوعك لدروس كزني فوزا دروس بو العراق نقرا نوع العراق وقناعتي من بتابتي ومتعلقه بشوك نوع بعض كان اوف جاردن والكتروني انجام داني الجماعه دني دنگ كان واعتماد لسر بطاقة إلكترونيك بطاقة بيومتري أما أنها مو إرادية كان بودروس كده نوعك لرؤياك على الأقل يمل لما نوديارني أما بوشو أبري أم ولاته باش وعي أم جورة أزمنبر وشوي أبا عيا جورة يعني سبب حزب كان وكوتم كنت بناء إصلاح لنا وبرلمانا رينا كون كدوسريان هي أبي أم همو خلقك على ترشيحاتي فردي وأروات فروا يعني بروالات مرتي حزب تيوانيا ليش هون ريكوي لسدروس كذي هاو بيمانيتي ليش هون ريكوي دنج بتشي بدا أعمى يعني تول حزب كان ناتو يعني ما مليان لقلاطي كتشن فريكي كمان أجر بوب مثلا برلمان حتى هشتا فريكي هدروس بو أرشن كسي كوبونا فريك يعني أما يعني هذا يعني رؤية شيء رونية بو ما مليان كتشن لقلاطي باش دکتر با دوائین پرسیارم لسر خودی سروک و مار دکتر برام صالح بین پیدوی دکتر برام صالح لحل بجار نیده تو بر بجیر بیان لناو هیچ هاو کشه اگده بلار که برکنده امینه تسروی دکتر برام چون ما مالا لگل ام پرسیارک یعنی ام پرسیارک ایسا بر ریون لناو عراقه تا ایسا دکتر برام رولی که دیاری هی بر ریو بزنی ملف کان به تایبتی لدانانی سرو وزیر کانی عراق ابو یکمین جاره سرو کومار بو شوی یعنی رولی هدا براسی لدانانی سرو وزیرانی عراق کامشتی که زور پیگاتی هندگ لپیگاتی شیعی قوض کردو و پیان خوش نیو و پیان وای و قبولین در سواردان لصلاحیاتی اوان بلام او رینا کوتنی اوان فضایی که خلقان بو سرو کومار عراق رولی ببینه لو بارا کوا کشتر او رولا بو شوی نبینه او چونکه اوان خوان جوخ دنی خوانیان رخت تو پیوستی نبود که از خالات فایت که آوان نه انتوانی رخت که در فتی درس کرد و دکتر برهم آن رولا ببینه. یکی تیم اجتماعی چنین پشتیوانی اکاتا و جاری که لد دکتر برهم و اکاتا و نری خود پشتیوانی اکا کرد چنگلی راضیه. او ام قناعی صالح کما و چون ایبا و شرال گدینه و چون انتوانی تحلفاتی کنفش عوض نشده لگا بو خود درس که آوان همی یعنی قبلی او محدودات و رکارانم که اتوانی قصد مستقبلی دکتر رحمت زار باشه دکتر موسن نامین اندامی انجومن نرانی عراق لفراکسیون یکرتوی اسلامی سپاس تکم که لگلم بوی سپاس بام در فتح زار سپاس که اتیک خوش برازان هر لسرم بابت لسرم مجاره اسلامیانی که دیکم نگلا براز شیروان میرزا اندامی انجومن نرانی عراق لفراکسیون یکیتی راست خو لرګیلی ټلیفون ورګل مانه کاک شیروان ستاله به توم کتد باش سپاس تکم که لگلمی ایوا لناو پرلمان لگلا هو کارکان تاندله مو پکاتکان
تا چند وای دبینن که ری تیب چه لما وی دمانگ دا حال بجاردنی پیش وقت لعراق انجام مدره؟ سلاو تان لیبه و سلاو لیبی تران دوستاز جار دانانی ام کاتا برای من بلان برز مصطفى کازمی و فردانی توپا کبول لبردمی خوی و ببردمی لانکانی تر وکو پرلمان و سروکایتی کمارو حزب سیاسی کان به تایبتی ششی شش دل تیپربونی ساله که بسر تواو کردنی کابینه که برز مصطفى کازمی که وقتی خوی یک لوعده کانی او بکل ماوی ساله که دا همزارنی پیش وقت دکلی اما پیامه که بو شارع عراقی بو خوب شاندران بو مرزعیت که او بلینه که خوی برزت سره او تکاتی انتخاباتی داری کدو اگر نا لغی واقعیه و هیچ واقعی نیه لششی شش دل همزارنی پیش وقت بکره با کومل ایک سبب یک لوانه ششی شش یا مانگی شش بابلین در عراق گرمای چی زوره و بدلنیایی و کارگری لسر رژه بشدار بونده بید لخوب جاردنی پیشو رژه بشدار بونده خواری عراق یک جار کم بوا اما لوانه وابکا کم تریش بید دوائی اول ششی شش کاتی انزاندانی امتحاناته یعنی خوندنداکان معمورسایان پرورده پیویسی پیانه ام مجالنیه که بکار بهندرن بو او پروسه دوای اوا جرنی پیش وقت لعراق پیوستی با آماده سازی آماده سازی در مثلا تندرستی تا اصلا نازمی کورونا چی بیده در ملاک دو وضعی اقتصادی پیوستی با دعمی اقتصادی و مالی هیا آیا حکومت با سال 2021 ام پاره لبردست لحب جادن سفیده لبم وضعی اقتصادی خرابی که استحیه سه لغی تشریعی و تا اصلا قانونی حب جادن طواب نبوا ملحقكي مالك بريتيا دابش كرتي كارزقا كان عراق بسر بازني بسر فر بازني دا بسر جن بازني يقدا تايستا لانا كان نسر ورقنا كوجن تايستا رأي جاواز هيا بلكو يستا قصر سرويت ياساكا جارشي ديك التعديل بكريتوا اوانا شهر قرفتي فنين واو كوميسيوني كيستا كوميسيوني بالاي سر بخوي حلب جارنا كان اما يكم تجربه حلب جاردن يانا و ام تجربه شي اعلوز رحمتا بو يبهمو اقراكان براي من بو مانجي شاش حلب جاردني بيش وقت العراق زورنا واقعية توقع الدكري زيات الخوي لبسيتا مانجي دا اقر بكري بو بيك اللي يبدو حفتين رابردو دا لبغدا سروشي انجماني مينران برايس حلبوسي لقال سرچ کتله سیاسی کانو لگال دزنی قانونی کوونو سه طرح کراوه مانجی چوار مانجی شش مانجی ده توقع دکم واقعی ترین یعنی مانجی ده بی بو انجام دانی حلب جاردنی پیش وقت باشه که اکشران یعنی همه آمشکان او نیشان دادن که حلب جاردن لوادی که مصطفى کاظمی دیاری کردوه نه تو انتری انجام میده. لنا او پیکاتکانی عراق لسیاسی کان دا کین اوانی دانوی حلب جاردنی پیش وقت انجام میده و اوانا شکنه یعنوین حلب جاردن انجام دریکن. بخوی حلب جاردنی پیش و خود یک بول دواکاری خودشان دارن و یک بول دواکاری مرجعیت و یک کل کارنامه حکومت که کازمی بوی لوانه زحمت دی بو هیچ هیزه چی سیاسی با اشکرا و برا اشکایی بلا من نگل حلب جاردنی پیش و خود می لفضاعانه که دایان بابلین لسر و حمول نگل حلب جاردنی پیش و خود بلان کدیت ناوردکاری بهانه د زندریتو او کله کله حلب جاردنی پیش وخت صدر یا کان پیان وای حلب جاردنی پیش وخت قازان جانه لګل حلب جاردنی پیش وخت عمر حشیم لګل یتی او عبادی لګل یتی او انا پیان وای د حلب جاردنی رابردو وضعان خراب ولا حلب جاردنی باشتر دبن او انا زیات لګل حلب جاردنی پیش وخت هندگ لعنی دیکه لگو اوی که حلب جاردنی پیش وقت پیوستی به آماده کاری برای خونی زیاد روید. طبعا لبیر مانت کاته که بازنکانی حلب جاردن دیاری دکده به بسید لی ناخبینیش توماری دنگدرانیش به پی بازنکان جا بکره تو که اما یک کل دار که هر قرصکانی کمیسیون. باشه. بابه این سرکورد که اکشروان و کورد آماده کاری زمین سازی پیوستی به حلب جاردنی پیش وقت به تایبتی لناو چناکو کیر سرکان؟ بدل نیای و طبعا میاسای حلب جاردن کرد بجداری که دانه کرد و یه مدنگ من لسری نداوه و کرد زور معارضه لسری
چونکە پێمان وایە جۆرێک لە بابلین ناحقی بەرامبەر کورد دەکرێت لە ناوچە جێناکۆکەکان و مەژانی ئەوەیە کە فێڵ و تەجدیدێکی زۆر بکرێت بەتایبەتی تا ئێستا وەزی ئەم تا یەکلا نەبێتەوە تۆزێک ئاڵۆز هەڵبژاردن لەم ناوچانە بۆیە کورد بە گشتی تێبینی زۆری لەسەر ئەم هەڵبژار ئەم یاسایە هەیە و بۆ ئەم هەڵبژاردنەش لەوانەیە بۆ کوردستان طبعا بۆ کوردستانی شارژی گرفت دروست دەکات بەڵام لەبەرەوەی پێمان وایە کە ناوچەگەرێتی زیاد دەکات و ئیدارەی تۆخ دەکاتەوە بەسەر ئەوەی کە برای بەڕێزم دکتۆر موسەنا باسی کرد دەوری هێزە سیاسیەکان کەم دەکاتەوە طبعا کە دەوری هێزە سیاسیەکان کەم دەکاتەوە بۆ مانایە ناکە بەڵام لەبەرەوەی فرەڕایی دروست دەبێت یعنی کۆکبوون یان با بڵێن هاوڕایی لەسەر پرسێک زۆر زەحمەت دەبێت پەرلەمانی داهاتی عێراق باش ئەگەر هەڵبژاردن لە وادەی ئەنجام بدرێت ئێستا مستەفا کازمی داینەوە دەبێت ئەولەویەتی کورد چی بێ کورد چی بکات چۆن خۆی ئامادە بکات کورد دەبێت یەکەم جار لەم یاسایە لە بەتایبەتی لە دابەشکردنی بازنەکاندا دەبێت زۆر وریا بێ بەتایبەتی لە ناوچە جێناکۆکەکان لە ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێم دەبێت وریا بێ دابەشکردنی بازنەکان بە شێوەیەک نەبێت کە هەندێک ناوچەی کوردی لەگەڵ هەندێک ناوچەی عەرەبی و تورکمانی لێک بدرێن بەوەی کە زۆری نەبێتە عەرەب یان تورکمان و ئەو ناوچانەمان لەدەست بچێمە خاڵێکی زۆر زۆر ئەساسی و گرنگە دوو دەبێت یەک هەڵوێست و یەک ڕادەدەڕێت بەتایبەت بۆ هەڵبژاردنی داهاتووکە هەڵبژاردنێکی زۆر چارەنووسساز بێ و ئەگەر بەم شێوەیە بڕوا تەسەور دەکرێت خەریتەی سیاسی عێراق بگۆڕێ ئەگەر بەم شێوەیە کە دانراوە بەم شێوەیە سەر بگرێت بۆیە کورد دەبێت خۆی بۆ ئەم ئەگەر و پێشهاتانە ئامادە بکات و کەباو یەک ڕابێ و لە ناوچە جێناکۆکەکان زۆر وریا بێ لە دابەشکردنی بازنەکاندا و بۆ دوای هەڵبژاردنیش لە ڕاستیدا دەبێت بزانێ تەحالوفات لەگەڵ چێ دەکات و لەگەڵ چێ چونکە قسەیەکی ئەم هەڵبژاردنە بۆ ئەوەیە کە لە داهاتوودا جارێکی دیکە پەنانەبنەوە بەر حکومەتی تەوافوقی بەڵکو پەنابن بەر بۆ دەر حکومەتی زۆرینە و کەمینە پێیان وایە حکومەتی تەوافوقی لەم چەند ساڵی ڕابردوو لە عێراقدا شکستی هێناوە و بەرەو ئەوە دەڕۆن حەسەب ئەوەی کە باس دەکرێت یعنی کە دایان ناوە ئەم هەڵبژاردنەی داهاتوو خەریتەی سیاسی دەگۆڕێ زۆرینە و کەمینە دروست دەبێت و زۆرینە حکم دەکات و کەمینە دەبێتە ئۆپۆزیسیۆن باشە ئەگەر هەڵبژاردن ئەنجام بدرێ بەم هەموو ئاڵۆزی و کێشە و نائامادەگیەکی هەیە لە عێراق پێت وایە داهاتوو ئەو هەڵبژاردنی داهاتوو گۆڕانکاری گەورە لەگەڵ خۆی بێنێ قسەکە لەسەر ئەوەی ئایا هەڵبژاردنی داهاتوو بەو شێوەیەی کە خوتەی بۆ شێشراوە و پێشبینی دەکرێت وەکو خۆی جێبەجێ دەکرێت یان هەر وەکو ڕووکەش دەیانەوێ هەڵبژاردنێکی پێشوەخت بکەن و داواکاری خۆپیشاندەرانی داواکاری مەرجاییەت و یەکێک لە کارنامەکانی حکومەتەکەی کازمی بە شێوەیەکی شکڵی بەڕێوەبەر ئەگەر شێوە شکڵیەکەی بێ و هەر تێپەڕاندن بێ پێم وایە هیچ گۆڕانکارێکی وا دروست ناکات بە پێچاوانەوە لەوانەیە وەزع ئاڵۆزتر بێ لە عێراق بەڵام ئەوەی شەدانراوە ئەگەر هەڵبژاردنەکان وەکو خۆی گەڕێوە بچێ و زۆرینە و کەمینە دروست بدێ بەڵێ لە عێراق لە دوای 2023 بۆ یەکەم جار زۆرینە حکومەت دروست بکە کەمینە ببێتە ئۆپۆزیسیۆن و بە شێوەیەکی تەندروست حکم بەرەو بێ کە ئەمە لە عێراقدا لە ڕاستیدا جۆرێک بۆ ئەم قۆناغی ئێستا لە عێراق زۆرێک لە خەیاڵە یان باشە کاشێران دوایم پرسیارمە لەسەرەوە بێت لەسەر پێگەی باڵی سیاسی گروپە چەکدارەکان عێراق ئەگەر گۆڕانکاری ڕوو بدا بەو شێوەی کە پێشبینی دەکرێت و یاخود با بڵێین دەیانەوێت لە هەڵبژاردنەکەدا بێتە ئاراوە پێت وایە چ ڕەنگدانەوەیکی لەسەر عێراق دەبێت چکوەکو دەزانیانی یەکێک لە هەوڵەکانی مستەفا کازمی سەرۆکوەزیران لاوازکردنی پێگەی باڵی سیاسی گروپە چەکدارەکانە طبعا ببرز مصطفى كاظمي دستي كردو با جورك لحصر كردن و لقبارة كردن بابلين كتك كردنوي يام كم كردنوي تأثيراتي هزة تكدارة كان بلان بير مانا تن هزة تكدارة انا هزة سياسي شان لفشته يعني تنها هزة تكدارة كان بشي كجور لهزة تكدارة كان كتلي فرلمانيان هي و تائسة جورك لشعبية يان هي بشي شان ئایا لەماوەی ئەم ساڵەدا بەڕێز کازمی دەتوانێت لەوە زیاتر دەستیان کورد کاتەوە لە ناو دەوڵەتدا و ئایا عێراق بۆ خۆی وڵاتی مفاجئاتە یعنی لەوانەیە مەچەند مانگی تردا مفاجئاتی گەورەتر ڕوو بدات
يعني همو أنا أجرب إيش هاتن تصور ناكم بيج جاري يعني بابلين بشوي شيء زور برشاو هز تأثيراتي هز تقدر كان كم بكرت نميني بلا هم لو أنا كم بكرت طبعا ممكن بخوش يعني بيان وزيادة بلاي كتلي برلماني وهز سياسي دابرون لويكا ظاهري تربريني هز تقدري ومعنوا أمريكاش لراسي دا ديه كازمي أو بكاي